رفخشان مجید حمیدم کاندیدی ژمارە سێ لە لیستی سەوت چلو حەوتی حزبی شیوعی کوردستان بازنەی سلێمانی بۆ پەرلەمانی عێراق. بەرنامەکانم داکۆکی لە مافی دەستوری گەلەکەم دەکەم لە پەرلەمانی عێراق. داکۆکەری سەختی قوتی خەڵک دەبم و پارێزگاری لە مافی ئازادی ژنانی عێراق و کوردستان دەکەم. زامنی مافی مامۆستایان و فەرمانبەران لە پەرلەمانی عێراقی یەکتر دەبێ لە کارەکان. کار دەکەم بۆ دەرکردنی یاسایەکی شایستە بە کەسوکاری ئەنفال و شەهیدەکان بۆ ئەوەی ژیان و گوزەرانیان باش بکەم. هیوادارم دەنگ پێ بدەن کە ژمارە سێ لە لیستی سەوت چلو حەوتی حزبی شیوعی کوردستان بۆ پەرلەمانی عێراق. شیوعی کوردستان جیایی گەشی شەویتان و دلیلی ڕێدوورەکانە.